سوننەت یەعنی الطریقە التی مشی علیها النبی علیه الصلاة والسلام. شتی بۆ زیاد مەکە براکەم، شتی بۆ زیاد مەکە، بۆی زیادکەی ناشیرنی دەکەی. جا هەندێک کەس تێت ناگا، ئەوانەی کە لە سوننەت حاڵی نابن، کاتێک کە تۆ دەڵێ ئەو شتە نابێت، دەڵێ یعنی زیکری خوا خراپە، لەو لاوە بۆت دێتەوە، یعنی زیکری خوا خراپە، یعنی من لەگەڵ الله ئەکبەرەکە بڵێم سبحان الله و بژڵێم استغفر الله، یعنی ئەوە خراپە. یەکسەر خەریکە بتکا بە شەیطانێک دوژمنی خوا، دەڵێت تۆ تەواو لەگەڵ یادی خوانی لەگەڵ زیکری خوانی، ئێوە چیتانە بۆ؟ چکە تێناگا، تێناگات. چۆن تێگەیەنی؟ دائما بەوە تێیان گەیەنن. نمونەیەک، یعنی نمونە زۆرە، نمونەی عەقڵی، بەڵام بۆچی خوای گەورە فەرمێ وتلك الأمثال نضربها للناس، نمونە بۆ دێنتەوە بۆ خەڵک بۆی تێ بگەن لە شت حاڵی بن. بڵێ باشە براکەم، کەس ناڵێ سبحان الله الحمد لله لا إله إلا الله استغفر الله لا حول ولا قوة إلا بالله خراپە، بەڵام لەو شوێنە بەس الله أكبر پێغەمبەر کردوێتی عليه الصلاة والسلام تەنها ئەوک. نەوەڵا کاکە من هەمووی دەکەم. دەڵێ نۆکۆ وایە تۆ نەخۆشیەکەت هەیە، دکتۆر یەک جۆر دەرمانی بۆ نووسیوی، دەچیتە ناو سەیدەلیەک سەیری دەکەی، ئەی ماشاءالله لەو هەموو دەرمانە جوان و باشە، وەڵا کاکە دەدانم بۆ بنووسە. دەڵێ نابێ برام، کابرای سەدری نابێ کاکە نابێ. یعنی چی؟ یعنی خراپن، ئەم دەرمانە خراپن؟ ئەگە خراپە بۆ دەیفرۆشی؟ کورە برا دەرمانەکە خراپ نییە، کەس نەیوتۆ دەرمانە خراپە، کەس نەیوتۆ بێقیمەتن، هەمویان گران بەهایە بەسوودن، بەس ئەمە بۆ تۆ نابێ بۆ ئەو نەخۆشیەی تۆ، بەس ئەوەیان بۆ نووسیویت، بەس ئەوەیانە. نەوەڵایی دیارە تۆشتی خراپ دەفرۆشی، ئەجینا دەمدەیتێ. ئەمە کەسێک وا دەڵێ جێل بێ تێنەگا. بەڵام پێتان وایە کەس وا بڵێ؟ نا، مەگەر زۆر زۆر بێ عەقڵێک بێت، شێتێک بێ بچێتە سەیدەلیە بڵێ وەڵا دکتۆر جۆرێکی بۆ نووسیم، بەڵام تخوا من حەزم لەوەشە ڕەنگەکەی جوانە و ئەوشیان قەبارەکەی گەورەیە و ئەوشیان نازانم چۆنە، حەزم لەوانێ. پێی دەڵێن تۆ مەجنونی شێتی شێت، تەواو نیت، تەواو نیت. جارێ علاجی عەقڵت کەی لە پێش علاجی بەدەنت باشترە. لە سەیدەلیە و دەرمان خەڵک تێدەگا، بەڵام لە سوننەتەکەی ڕسوولی خوا خەڵک ئەوەی کە ئەهلی بیدع بێت تێناگا. کە پێ دوت کاکە سوننەت ئەوەیە، سوننەت ئەوەیە. یعنی چی کاکە؟ یعنی مانەی تر گوناحن، یعنی گوناحە کە من لەگەڵ الله ئەکبەر سەڵەواتێکیش لێدەم، یا 10,000 سەڵەوات لەسەر پێغەمبەر کە بەردی یەکەم داوم، دوای 20,000 سەڵەوات لەسەر پێغەمبەر بەردی دووەم داوم. بڵێم برام ئێستا تۆ پێغەمبەری خوا تۆی ناردۆ بۆ ئومەت یا محەممەدی نارد؟ دەڵێ محەممەدی نارد. ئێ ئەو وای پێ نەوت و نەوی تۆ سەڵەوات لێدە کاکە لەوێ، تۆ بۆ وا دەکەیت؟ بۆ وا تێکچووی؟ بەخوا وەکو ئەو شێتەی ئەو لایت، شێتی سەیدەلیەکە چۆنە تۆش هەمان شتی، بەڵام زۆری دەوێت تا حاڵی دەبیت، خۆت دەناسیت. بەڵێ.